لپاش روداوەکانی 16 ئۆکتۆبری ساڵی 2017 ڕاکانجبوری پارێزگاری سەپێنراوی کەرکووک هەیمەنە و دەسەڵاتداری خۆی تەواو سەپاندووە بەسەر دانیشتوانی کوردی ئەو شارە. بە جۆرێک هەندێک پێیان وایە ئەوەی کورد بنیادی نابۆ پێکەوەژیان بە 15 ساڵ ئەو بە 3 ساڵ حکومڕانی لە ناوی برد، چونکە بە هەڵمەتی تاعریب و سەپاندنی نەتەوەیەک بەسەر نەتەوەکانی تر دەستی پێکردووە. پەرلەمانتارێکی یەکێتی پێی وایە ڕاکانجبوری لە بەغداوە پاڵپشتی دەکرێت و هەندەدرێت بۆ ئەوەی هێزی سەربازی بەکار بهێنرێت بۆ جێبەجێکردنی بڕیارەکانی. ئەوەی کە ڕاکانێکا بە پشتیوانی بەغدا و بە پشتیوانی سوپاوەیە، ئێمە لە هەموو کۆبن و کۆبنەوەکانی خۆمان لێرە گلەیەوەمان کردووە. بەڵام ئەم کێشەیە کێشەیەکی سیاسیە، ئیمتیدادێکی زۆری هەیە لە دوای بەداخەوە لە دوای 16 ئۆکتۆبرەوە کە ئەو بەو شێوەیە دەستی و ئاڵاکراوە کە زۆری کێشەکان بە نسبەت تعریبکردنی کەرکووکەوە بە نسبەتی پۆستەکانەوە، پۆستە ئەمنیەکان، جولانی هێز، زەویزارەکان خۆتان ئەزان، ئەمانە هەمووی بە پشتیوانی بەغداوە ئەکرێت. بەرپرسانی کورد نیگەرانی ئەوەن کە ڕاکانجبووری پابەندی بەڵێنەکانی نییە بۆیە بە شێوەی یاسایی مامەڵی لەگەڵ دەکەن و ڕوبەڕووی دادگای دەکەنەوە بۆ ئەو دۆسیە گەندەڵیانەی کە لە سەرەتی کەچی ئەو لە پڕ دۆسیەکانی لە بەغداوەدا دەخرێت و هاوکات هەر بڕیارێکی نایاسایی هەبێت بە تایبەت بۆ تعریبکردن. جبوری بەزارەکی بەڵێن دەدات کە دووبارەی نەکاتەوە کە چی دیسان بڕیار و فەرمانی نوێ دەردەکات. ڕاکان سەعید خەڵکی لە پشتەوەی بڵێ وهانە درێ بۆی ئەوانە بکا لەبەری ئەمە چەندها جار لەگەڵ یادانیشتوینە خۆی لێجێلەکە ئەڵێ ئەو شتانە ناکەین، بەس دواتر ئێمە خۆمان هەستەکەین کە هێزێک لە پشتەوە دەفیعەکە بووی کە ئەو کارانە بکاوە. ئەو گەندەڵیانەی کە لە کەرکووک شەکەێ دیارە لە پارێزگاکان ترەیە، بەڵام لە کەرکووکیش گەندەلی مەلموسەیە تا ئێستا هەندێک لە کوتلەکان نارن لێرە ئیجرائاتی لەسەر بکرێت. لە ماوەی 3 ساڵی ڕابردوو پارێزگاری سەپێنراوی کەرکووک لەو ستراتیژیەی دای ڕشتووە بۆ پاوانخوازی لە سنووری شارەکە هەوڵی گۆڕینی شوناس و دەرکردنی 25,000 خێزانی کوردی داوە لەگەڵ دوورخستنەوەی 120 بەرپرسی ئیداری لە فەرمانگە جیاوازەکان. ئەماش لە کاتێکدایە لژنێکی باڵای وزاری بە بەشداری نوێنەرانی کورد پێکاتون بۆ پێداچوونەوە بە بڕیارەکانی ڕاکانجبوری و ڕاگرتنی. شەفان جەباری، کوردستان 24، بەغدا.